پروسه ریفراندوم له هریمی کوردستان یک یک لو پرسا هر گرمانی کاتواوی چین و توژکانی با خو یو سرقال کردوا به تایبد لانا سیاسیکان لانا سیاسیکان لګرمیانیش هاوش یو شار و شارچکان تیری کوردستان اوانیش سرقالی گفتو گو تاو تیو کردنی ریفراندومو چونیتی باری و چونو چونیتی بانگش کردن بوی بلام تای استا لگرمیان پروسه بانگش ریفراندوم بو حریمی کردستان دستی پی نکردوا امش بو گرفتی سیاسی دگرتوا حزبی شیعی کردستان جخد لسر او دکاتوا که دبید ریفراندوم بو دیاری کردنی چارنوسی مافی گلکمان گلی کوردستان دیاری بکریتو دبید بغری و بچید بشوی کوردستان هر لسلطای دروز بونی حزب و تاکو امرو برامن بما فی روای سر بخوی گلک من هی و داکو کی جدی و ریشه من کردو لما فا بوی استاش راستو خو پشگیری لپروسی رفراندو مکین و پیمانوی ما فی کی سلطایی شا بو گلی کرد اگر لحقیقتا قصه لسر بکی بلان با پی معیارن یا دولتی کان کاری لسر بکریت اما گرنگی تایبتی خو هی بو حریم کوردستان و گلی کرد ریفراندومی هریمی کوردستان جور یک لاتر سیلای حولاتیانی نوچه دابرین راوکان هریمی کوردستان دروز کردوا بو امش لانا سیاسیکان لگرمیان دلنیای دادن با حولاتیان که هیچ مترسی یک بو سر نوچه دابرین راوکان نیا مترسی نو خومن نیا لناو هریمی کوردستان اگر شتیک هبه لعرا پیچه لو منطقه نمی کوا دروی هریمن امش دیارا آمده کاری پیوسی بو کراوا و قناعت من شوایا ام پرسه چونگا پرسه کین اجتماعی نتوییا خلکی به حماستو بویروا و اگر گلی یکو گازنده یکی شد بمروری زمن قناعت من ام بابتانه چارا سر کری و لروی امنی شو هیچ مترسی یکی اینی لسر حوالتان و ام حوالتان دلنیا اکینه و سر جم دامو دزگا حکومی کان و اداری کان و پیوست بم بابتا لآمده کاری زور باشا بن بریالی انجام دانی ریفر ریفراندوم له هریمی کوردستان باشێکی زۆر لە حزب سیاسیەکانی کوردستان تێیدا بەشدار بوون کە بڕیارە لە 25 ئەم مانگە سەرەڕای فشاران نیوخۆیی و نێودەوڵەتیەکان بڕیارە ئەنجام بدرێت و بەو هیوایەی کە ئەنجامی ریفراندۆم ئەنجامێکی باش و گونجاو بێ بۆ گەلەکەمان و بە هەموو لایەکیش ئەڵێن بە هەموو حزبەکان و بە هەموو جەماوەری کوردستانیش ئەڵێن بەوەی کە حزبی و کە حزبیش نییە ئەنجامی ڕفراندۆم هی هەمومانە چکە هی گەلەکەمانە بە چاک بۆ هەمومانە بە خراپ بۆ هەمومانە و دڵنیایشین ئەوەی کە ئیمڕۆش خۆی بە عاجز دەزانێ خۆی بەخۆی ئەگەر ملاحەزەیەک تێبینیەکی هەیە لەبەرەوەی ئەمە پرۆسەیەکی نیشتیمانیە ئەوانش دێنە سەر سنووقی دەنگدان و بەڵێ دەوڵەمەنەک ئەگەرچی چەند ڕۆژ یەک ماوە بۆ کۆتایەتنی وادەی بانگەشەی ڕیفراندۆمی هەرێمی کوردستان بەڵام تا ئێستا بە شێوەیەکی گشتی لە هەرێمی کوردستان بانگەشە بۆ ڕیفراندۆم دەستی پێنەکردووە ئەمەش وەک شارەزایەن ئاماژەی پێدەکەن هەم ناکۆکی سیاسی دەسەڵاتداران هەمیش بۆ ئەو فشارانە دەگەڕێتەوە کە لە دەرەوە بۆ سەرکردایەتی سیاسی کوردستان هەیە بۆ پاشەکەسبوونەوە لە ڕیفراندۆم دڵشاد سەید عەلی کەنەڵ ڕێگا گەرمیان